سڵاوتان لێبێت من تانیا سۆفیم لەسەر خەوتن پرسیارێکم هەیە ئایا شەوانە زوو دەخەوی یان درەنگ؟ بوەستن لەگەڵم بن دەمەوێ هەندێ زانیاریتان بۆ باس بکەم ناتان ترسێنم بەڵام زانیاریتان پێ دەدەم لەناو کۆمەڵگادا کەسانێک هەن بە بەردەوامی شەوانە درەنگ دەخەون شەوانە تا کاتێکی درەنگ خەریکی ئامێرەکانی تەکنەلۆژیا و یاری کردن و یان بە دیار فیلم و دراما کاتەکانی شەو دەبەنە سەر بەڵام بێ ئاگان لەوەی چ زیانێک بە تەندروستی خۆیان دەگەیەنن. بەپێی هەواڵێکی پێگەی بوزیکتۆ، زیانەکانی خەوتن لە درەنگانی شەودا پێکدێت لە ئەمانە. هۆشدارییە بۆ ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە، بۆیە درەنگ خەوتن هۆکارێکە بۆ زیادبوونی ئەگەری تووشبوونت بە نەخۆشی شەکرە، جا درەنگ خەوتن هەر بۆ نەخۆشی شەکرە نا، بزانە لە ڕووی دەروونییەوە چ کاریگەرییەکی هەیە. بەهۆی درەنگ خەوتنەوە تووشی خەمۆکی، بێتاقەتی دەبیت بەبێ ئەوەی هیچ هۆکارێک هەبێت، وردە وردە ڕێژەی ئەو خەمۆکیە بەرز دەبێتەوە، لە ئێستادا بەشی زۆری خەڵکی ئەو گرفتەیان نییە، با ئەوەشتان پێ بڵێم و دوور مەکەونەوە، تواناکانی سەرنجدانت واتە تەرکیز بە تەواوی کەم دەبێتەوە، ناتوانیت وەک پێویست فێر بیت و زانیاری وەربگریت، ئەم خاڵە زیاتر پەیوەستە بە قوتابیانەوە. بە گشتی هەموومان ئەو گلەییە دەکەین تەرکیزمان کەم بۆتەوە. ناکرێت ئەمەش نەزانی بێت. زۆر گوێمان لەوە دەبێت مرۆڤەکان بەرگری لەشیان کەمە. درەنگ خەوتن هۆکارێکی سەرەکیە. لەبەر ئەوەی بەرگری لەش کەم دەبێتەوە لە دژی نەخۆشیەکان چونکە گۆڕانکاری لە سوڕی خوێندا دروست دەکات و توشی ژاوەژاو دەبێت و لە هەمان کاتدا زیاتر ئارەق دەکەیت و ماسولکەکانت بێتوانا دەبن. جگە لەمانەش کاتێک نەخەویت ئەوا بێگومان زیاتر دادەنیشیت، ئەمەش زیان بە بڕبڕەکانی پشت دەگەیەنێت و ئەگەری تووشبوونت بە نەخۆشییەکانی فەقەڕات زیاد دەکات. بزانن درەنگ خەوتن چ زیانێکی تری هەیە بۆ کەمبوونەوەی هۆرمۆنێکی زۆر گرنگ. شەو درەنگ خەوتن دەبێتە هۆی کەمبوونەوەی هۆرمۆنی میلاتۆنین کە بەرپرسە لە ڕێکخستنی چاڵاکییەکانی لەشی مرۆڤ لە مێشکدا، ئەمەش بەهۆی زیادبوونی دڵەڕاوکێ و هەستکردن بە دوودڵی. بۆ ئەوەی بەدوور بیت لەو گرفتانە کاتی خەوی خۆت ڕێک بخە، شەوانە زوو بنوو.